بارانێکی زۆرەوە لە هەولێر، ئەبێ شۆفێران زۆر ئاگاداری خۆیان بن، ڕێنمایەکان هەمووی بەکار بێنن، لەسەر خۆیان بن هەموو کاتێک. بۆ لایەنی پەیوەندیداریش وەکو جەنابی پۆلیسی مرور ئەوانە لە جادە ئەبێ هەموو کات ئاگایان لە فریاکەوتن بن، لە ئامادەباشی بن هەتا کارەساتەکان کەمتر بێتەوە. بەڕاستی دەبێ شوفێرەکان ئاگایان لە خۆ بن، سەبر سەبر، موساعەدە هەبێ لۆ هەر لایەکی، سورعەت یان زیاتر بە سورعەت نەچێ زۆر دەعمی دبە فە چەندی پێ بکە شوفێرەکان ئاگایان لە خۆ بێ و سەبر سەبر برۆ مساعەدە هەبێ زۆر باشە ئەو تشتانە کم دکە لە دەعمەکان. چون بارانە ئێستا دبی مەسافاتێ خو ڕەعایەت بکن نەکو قەزا تێک بچن سەیارە تێک بچن ئەوە جماعەتی پیاسە دکن لە دەرێ دبی سەبر سەبر بڕۆن ئێستا لە جادەکەی هەموو تەڕە سەری دڕۆن ئەو ئاواکەی حەمی دڕۆ سەر جماعەتێ. پەیامی من بۆ شۆفێران، شۆفێران پێویستە لە کاتی باران بارین مەسەلەن لەسەر خۆ بڕۆن و یارمەتی قوتابیان بدەن لە کاتی پەڕینەوە و هاوکاری مەسەلەن شۆفێران لەگەڵ یەکتر بن نەک هەر مەسەلەن جادەکان مەسەلەن ئاو هەڵدەستێ و بۆ حکوومەتیش مەسەلەن پێویستە لەسەر حکوومەت ئەو شوێنانەی کە ئاوەکان هەڵدەستێ مەسەلەن ئاو مەجاریەکان چاک بکات و زۆر سپاس.